هەوڵەکان بۆ بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بەردەوامی هەیە، ئێستا جگە لە حکومەتی هەرێم، ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و تەنانەت هاوڵاتیانیش لە مەترسییەکانی کۆرۆنا تێگەیشتوون و هەوڵی بەرەنگاربوونەوەی دەدەن. ئەمانە کۆمەڵێک گەنجی خۆبەخشن و جگە لە دابەشکردنی پێداویستی بۆ خۆپارێزی لە نەخۆشیەکە، هاوکات هاوڵاتیانیش هۆشیار دەکەنەوە بۆ خۆپارێزی لە توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا. لەو کەمپینەدا ئێمە لە رێگای کۆمپانیا و سەرمایەدارانەوە کەلوپەلی پاککەرەوە کۆدەکەینەوە بەسەر شوێنە گشتیەکاندا دابەشی دەکەین کە لەوانە مزگەوتەکان، کلێساکان، نەخۆشخانە گشتیەکان، ئەو نەخۆشخانەی کە حکومینە لەگەڵ خانەی بێسەرپەرشتان و خانەی بەساڵاچووان، چونکە ئەگەر ئەو ڤایرۆسە لە کاتێکدا کە بڵاو بێتەوە هەموومان تێیدا زەرەر دەکەین و وڵات بە گشتیدا زەرەر دەکات. خۆبەخشەکان هاوکاری و پێداویستی خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا لە سەرمایەداران و خێرخوازان کۆدەکەنەوە و لە شوێنە گشتییەکاندا دابەشی دەکەن و ڕێنمایی خۆپارێزییش بە هاوڵاتیان دەدەن. خۆبەخشەکان هەڵمەتەکەیان ناوناوە کۆرۆنا تێکدەشکێنین، داواش لە هاوڵاتیان دەکەن هەر کەس و لەلای خۆیەوە هەست بە بەرپرسیارێتی بکات و هاوکاری دام و دەزگا پەیوەندیدارەکان بن بۆ بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا. وەکو خۆبەخشێک هاتووین لە شوێنە گشتیەکاندا ڕێنمایی بدەین، ڕێنمایی تەندروستی دەربارەی ئەو ڤایرۆسە کە لە جیهان بڵاو بۆتەوە، کە هەر تاکێک پێویستە هۆشیاری بێتن و خۆی بپارێزێ لەو ڤایرۆسە بۆ ئەوەی توش نەبێتن. هاوڵاتیان ئێستا لە مەترسیەکانی ڤایرۆسی کۆرۆنا تێگەیشتوون و وەکو خۆیان دەڵێن پابەندن بە ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی بۆ خۆپارێزی لە توشبوون بە نەخۆشیەکە. خۆپارێزی باشتر لە چارەسەری. ئێستا بۆ نمونە ئێستا بێ ئەمە مناڵم هەیە لە قوتابخانە لە خوێندنگاکان هەیتمان یەک مناڵ توش بی حساب کە یەک پۆل توش بوو ئەو پۆلە ئەگەر بە 35 یان 40 قوتابی بی بۆ نمونە بڵێم 40 قوتابی بی حساب کە ئەگەر پۆلە 12 پۆلی بوو قوتابخانە 12 پۆلی بوو حساب کە تو ئەو وڵاتە وێران بوو لە نەخۆشی بە خەڵک هیوادارم ڕێنمایەکانی تەندروستی جێبەجێ بکات. تا ئێستا لە جیهاندا زیاتر لە 86 هەزار کەس تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون و لەوانەش چوار کەسیان لە پارێزگای سلێمانین. داواش دەکرێت بۆ ڕێگرتنی زیاتر لە بڵاوبوونەوەی نەخۆشییەکە، هاوڵاتیان ڕێنماییەکانی تایبەت بە خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا جێبەجێ بکەن. هێمن حسێن، کوردستان 24، هەولێر.